سلاوتان لێبێ هاوڕێیانی خۆشەویست لە کەناڵی فێرکاری گوڵ لەگەڵتانین لە ڤیدیۆی ئەمجارە باس لە چۆنیەتی دروستکردنی شیرنی لوقمە پاشا دەکەین هاوڕێیان شیرنیەکە وەکو دەیبینین بەم شێوەیە دروستمان کردووە شیرنیەکی زۆر زۆر بەتام و بەلەزەتە بەڕێگایەکی زۆر زۆر ئاسان دروست دەکرێ و کاتێکی زۆر کەمی دەوێ دەتوانن بینەری ڤیدیۆیەکەی بن ببینن چەند بە ئاسانی دروستمان کرد و لە هەمان کاتدا زۆر زۆر شیرنیەکی جیاواز و بەتام و بەلەزەتە ئینشاڵا بینەری ڤیدیۆیەکەی بن ئەو کەسانەی کە حەز دەکەن دووبارەی بکەنەوە دەتوانن بینەری ڤیدیۆیەکەی بن بۆ ئەوی سوودی لێوەربگرن بەڵام پێش ئەوەی بینەری بن بیرتانە چێ سەبسکرایبی کەناڵەکەمان بکەن و لایکی ڤیدیۆیەکەمان بکەن ئینجا بابەتان باز لە پێداویستەکان بکەن تیستمان بە دوو کوب لە شیری گیراوە دەبێ و نیو پەرداخ شەکر نیو پەرداخ ئارد دوو کەوچک کەکاو ڤانێلا کەوچکێکی چێشت کەرا کەوچکێکی چێشت نیشاستە هەوڕان وەکو دەیبینن شیر و ئەو پێستیشمان بە سینیەک یان قالبەک دەبێ ئەو شیر و ئارد و شەکرای بەکاری دێنی با لە هەمان قیاس بن ئەگە پەرداخت بەکارهێنا کوپت بەکارهێنا بە ئەوانە هەمان قیاس بن وەکو دەیبینن من ئەو کوپە بچووکانم بەکارهێناوە هەمان قیاسن پێداویستەکان تێکەڵ بە یەکتری دەکەین هاوڕێیان نیو پەرداخ ئارد نیو پەرداخ شەکر کەوچکێکی چێژنی شاستە دوو کەوچک کەکاو تێکەڵ بە یەکتریان دەکەین لەگەڵ دوو کوب شیری گیراوە کەرەکەی جارێ تێناکەین هەتا بەسەر ئاگرێکی مام ناوەندی دادەنێین خەز دەبێتەوە ئەنجا کەرەکەی لەسەر ئاگرەکەی تێدەکەین دووبارە تێکی وەردەدەینەوە تا کەرەکەش بەتەواتی دەتوێتەوە هاوڕێیان ئەگەر حەزت کرد شیرنیەکەت زیاتر بێ لەوەی من دروستی دەکەم تەبعەن ئەوانە بکە دەبڵ یعنی ئێستاوە من نیو کوبە ئێستاوە دوو کوب شیری گیراوم بەکارهێنا ئەو کاتی چوار کوپی بەکار بێنا نیو کوب ئاردەکەی دەکەیە کوپەک ئارد نیو کوب شەکرەکەی دەکەیە کوپەک شەکر ئەوان یعنی هەموویان دەکەیە دەبڵ وەڵحاسڵ ئاسانە بەڵام لەو کاتەیدا دەبێت قالبەکەت گەورەتر بێ ئەو شیرنیەنە بێ ئەگەر ڕۆت کرد زۆر ئەستوور بێ دەنا ناتوانی یعنی لولی بدەی ئەوەی دەتەیە بۆ دروست نابێ جارەبەر ئەوە زۆر تەنکیش نەبێ بەڵام با زۆر ئەستوریش نەبێ لەبەر ئەوە ئەگەر ئەو پێداویستیانەتان کردە دەبڵ با قالبەکەتان زۆر بچووک نەبێ ئەوەی تێدا ڕوو دەکەن هەوڕێیان وەکو دەیبینن لەسەر ئاگرێکی مام ناوەندی دادەنێین هەتا خەز دەبێتەوە نەدوایدا کەرەکەشی بۆ زیاد دەکەین ئەگەر خەست بوو هەوڕێیان گیراوەکەمان خەست بۆتەوە ئەنجا کەرەکەی بۆ زیاد دەکەین بەم شێوەیە دووبارە تێکی وەردەدەینەوە هەتا کەرەکەش بەتەواتی دەتوێتەوە بەدەستە چی موبایلم پێیە بەدەستە چی تێکی دەم دەڵێ گۆج تەبعەن وەکو دەیبینن کەرەکە خەست بووە یعنی گیراوەکەمان خەست بووە کەرەکە بە جوانی نایداتوایەوە اینجا هاوڕێیان لبنی سینیەکەی جوێزی هیندی لبن ڕادەخەین بەم شێوەیە ئەوە جوێزی هیندیمان لە بنی سینیەکەی ڕاخست ئینجا گیراوەکەی بەسەردا دەکەین هەتا گیراوەکەی بڵاو دەکەینەوە دەبێت تۆزێک لەگەڵی لەسەر خۆ بین شیرنیەکی تۆزێک بە ناز و فیزە یعنی دەبێت بە جوانی بڵاویکەینەوە گیراوەیە وەکو باسم کرد با گیراوەکەش زۆر نەبێ یعنی زۆر ئەستوور نەبێ لە قەدەر ئەو قالبەی لێناییدا بڵاو دەکەینەوە دەنا ناتوان لە دوایدا لولی دەی ئەگەر زیاترتان کرد با قالبەکەتان گەورەتر بێ دەیبینن بە چای خۆتان ئیمن بابزانین چەند ئەستوور دەبێ کە بڵاوی دەکەینەوە
اینجا لەگەڵ لەسەر خۆ دەبین بە جوانی بڵای دەکەینەوە. بزان بە دوو کۆچکان باشتر بڵاو دەبێتەوە، کۆچکێکی تریشم بۆ هێنە با بزانین چی لێ دێ. شیرنێکی زۆر بە تام و بەلەزەتە، من چەند جار دروستم کردووە، بەڕاستی زۆر خۆشە و ئاسانیشە. مەسرەفەکی زۆری نایە بەڕاستی، کاتەکی زۆریشی نایە. بۆ هەموو تێبینیەکانی شتامن لە هەموو ڤیدیۆیەکی بۆ باز دەکەم چ بکەن و چمەکەن هاوڕێن. ئەوە بە جوانی بڵاومان کردووە کو بینیتان. ئەنجا لە دواییدا پیسمان بە کرێم شانتی دەبێت، پەرداخەک شیری سارد. هەوڕێم من هەمجارە دێڵم، یان شیری مارکێتەکان بەکار بێن، شیری سائیل هەیە، شیری تەڕ هەیە، یان کەوچکەک بۆ کەوچکونی وەک شیری وشک لە پەرداخە ئاوەچی بکەن، ئەوە شیرە گیراوەکەمان. هەوڕێم کرێم شانتیەکەمان بۆ زیاد کرد، شیرەکەشمان بۆ زیاد کرد، بە جوانی تێکی وەردەدەین هەتا خەست دەبێتەوە. وەکو دەیبینن جوان تێک ماوەردا گیراوەکەمان خەست بۆتەوە. هاوڕێیان دلێ بەم شێوەیە خەست بێتەوە، تێکی وەردەن هەتا خەست دەبێتەوە. تەبعەن دەبێ شیرەکەش سارد بێ، دەنا خەست نابێتەوە. ئەوەشمان لەناو ساردکەرەوەی هاویشتووە گیراوە پێشتر کە لە سینەما ڕۆکرد، ئەویش سارد بووە. بە گەرمی ئەو کرێم شانتەی بەسەردا بکەین، کرێم شانتێکە ڕاست دەتوێتەوە، ئەوی دەمانەی بۆمان دروست نابێ، دەبێ سارد بێ و لەناو ساردکەرەوەماندا نابێ. ئەنجا ئەوەشی بەسەردا بڵاو دەکەینەوە. بەم شێوێ ئینجا هاوڕێیان دەدەقە چیتر لەناو ساردکەرەوەیدا دەنێینەوە. لە دوایدا بیبینن بابزانین چۆن شیرنەکەمان پارچە پارچە دەکەین و چۆن دەیپێچینەوە. زۆر جوان دەردەچێ و شیرنێکی جوان و بەتام و بەلەزەتە. بابین بینین بزانین چۆن لەذەتی دەکەین. اینجا هاوڕێیان لەلەتی دەکەین بەم شێوەیە. اینجا هاوڕێیان بەم شێوەیە شیرنەکەمان لول دەدەین، زۆر جوان دەردەچێ بەم شێوەیە.
ئەو بە شەشیان بە هەمان شێوە دەرچوو شیرنێکی زۆر بەتام و بەلەزەتە ئینشاڵا ئێوەش ئەگەر دووبارەتان کردەوە بمشێ بۆتان دەردەچێ هەوران ئەگەر حەزت کرد دەتوانی فستەقی هاڕای بەسەردا بکەی وەکو بینیتان من بەسەریدا دەکەم و ئەگەر نەتان بوو یان حەزت نەکرد دەتوانی بەسەریشی دا نەکەی تەنها بۆ جوانکاریە ئینشاڵا ئەگەر ئێوەش دووبارەتان کردەوە بەمشێوە بە ئاسانی دروستی دەکەن و بەتام و بەلەزەت بۆتان دروست دەبێ ئینشاڵا سوتان لە ڤیدیۆیەکەمان وەرگرتووە تا ڤیدیۆیەکی تر بەخواتان دەستپێرم خواتان لەگەڵ ئەگەر هەر پرسیارێکشتان هەبوو دەتوان لە کۆمێنتەکانتان بینووسن